بینەرانی بەڕێزی کەناڵەکەمان سڵاو، ئەم کاتتان باش. هیوادارم سەبسکرایبی چەناڵی یوتیوبی DSG ئۆنلاین بکەن. لە بابەتێکی نوێدا کەسایەتێکی جیهانیتان پێدەناسێنین. فەرید ڕەفیق زەکەریا لە ساڵی 1964 لە هیندستان لەدایک بووە، ڕۆژنامەنووس و نووسەرێکی ئەمریکی، پێشکەشکاری بەرنامەی GPS هەفتانەیە لە کەناڵی CNN. نووسەرە لە ڕۆژنامەکانی واشنگتن پۆست و نیویۆرک تایمز و ئیدیتۆری هەواڵی نێودەوڵەتیەکانە لە گۆڤاری تایم. یەکەم کتێبی لە ساڵی 2003 بە ناونیشانی ئایدەی ئازادی بڵاو کردەوە. پاشان کتێبێکی تری بە ناونیشانی جیان پاش ئەمریکا لە ساڵی 2008 بڵاو کردەوە. کتێبی سێمی کە ناونیشانەکەی بەرگری کردن لە فێربوونی لیبرالانە بوو لە ساڵی 2015 بڵاو کردەوە. زەکەریا لە مۆمبای هند لەدایک بووە. دایک و باوکی موسڵمان بوو، بەڵام کاری سیاسیان کردووە. ڕەفیق زەکەریا پەیوەندی سیاسی لەگەڵ پارتی کۆنگرەی هیندا بوو. دایکیشی ئیدیتۆری هەواڵ بوو لە ڕۆژنامەی ساندەی تایمزی هیندی. زەکەریا پەیوەندی کرد بە قوتابخانەی کاتدرائی جۆن کۆنن لە مۆمبای، یەکێک بوو لە خوێندکارە سەرکەوت و زیرەکەکان. بڕوانامەی ماستەری لە زانکۆ یایل بەدەستێنا، بووە سەرۆکی یەکێتی خوێندکارانی سیاسەت لە زانکۆ. ئەندامی پارتی ڕاستڕۆ بوو. زەکەریا پاشەوە ڕووی لە زانکۆی هافار کرد و بڕوانامەی دکتۆرای لە زانستی سیاسی بەدەستێنا. قوتابی ستانلی هۆنڤن و سامیۆل هینگ تیکتۆن بووە. لە ژیانی کارکردنیدا زەکەریا یەکەم کاری بەڕێوەبردنی پرۆژەی توێژینەوەیەک بوو بە ناوی سیاسەتی دەرەوەی ئەمریکا. پاشان وەک بەڕێوەبەری ئیدیتۆری گۆڤاری کاروباری دەرەوە کاری کردو. پێش ئەوەی پەیوەندی بکات بە نیویۆرک تایمزەوە، وانەی پەیوەندی نێودەوڵەتی و فەلسەفەی سیاسی بە قوتابیان وتوێتەوە لە زانکۆی هافارد، کۆلمبیا، کای سویسترین و نووسینەکانی لە باشترین ڕۆژنامەکانی ئەمریکا بڵاو کردوتەوە، لەوانە نیویۆرک تایمز، وۆڵ ستریت جۆرنال، نیویۆرکەر، نیویۆرک پابلیک. گۆشەی هەفتانەی لە واشنگتن پۆست نووسیوە. زەکەریا بەخۆی دەڵێت نێوەدی لەبەر ئەوەی لەم سەردەمەی ئەمریکادا لیبرالە و لێکادا وا دەردەکەوێت هەم پارێزگار بێت و هەم نیمچە ڕادیکاڵیش بێکە. زەکەریا لە مانگی دووی 2008 نووسیوێتی پارێزگارەکان گەشەیان کردووە بەهێزی هەفتاکان و هەشتاکان لەبەر ئەوەی چارەسەری کێشەی سەردەمەکەیان لابوو. بەڵام ئێستا جیهان بیرێکی نوێی دەوێت. لە ئەمریکا بە فەرید زەکەریا هاوشێوەکانی دەڵێن شرۆڤەکاری سیاسی. تۆ کە بینەری ئەم راپۆرتەی پێمان بڵێ لە کوردستان کێ شرۆڤەکاری سیاسیە. زۆر سپاس بۆ گوێگرتنتان. هیوادارین سەبسکرایبی چەناڵی DSG ئۆنلاین بکەن.